بەرزان سڵاوی خۆتان لەبێ پێخۆشحالین لەگەڵتانە بەیەک دەگەینەوە بۆ پێشکەشکردنی هەڵقەیەکی نوێی بەرنامەکەتان نوێبوونەوە. هیوادارین جێگەی سوود و ڕەزامەندی هەموو لایەکتان بێ. بەرزان بەرنامەم جارەمان تایبەتەکەین بە ئیسلام و خۆشبەختی. ئەگەر سەیری مرۆڤ بکەین بە شێوەیەکی گشتی لەسەر گۆی زەوی بە هەموو چین و توێژ و بە هەموو نەتەوە و بە هەموو ئەوەی کە هەیە لەسەر گۆی زەویدا ئێستا بە شوێن بەختەوەریدا ئاگەڕێ. لەبەرەوە هەموو ئەوەی مرۆڤ کە ئەوێ بەدەستی بێنێ لە خوێندن و لە پارە و لە سامان و لە هیلاکبوون و لە هەموو شتانەی کەیکا لەسەر گۆی زەویدا تەنها لە پێناوی بەختەوەریدایە و ئەوێ ژیانێکی خۆش لەسەر گۆی زەویدا بژی. خوای گەورەش کاتێک کە مرۆڤی دروست کردووە و زەوی و هەموو بوونەوەر و هەموو فەزا و هەموو کەون و هەموو شتەکانی بۆ دروست کردووە، تەنها لە پێناوی ئەوەدایەکە مرۆڤ بە بەختەوەری لەسەر گۆی زەویدا بژی، کەواتە بوونی ژیانێکی بەختەوەرانە پەیامێکە لە ناو هەموو پەیامە قورئانیەکان و هەموو پەیامە ئاسمانیەکان و هەموو پەیامی پێغەمەراندا بە شێوەیەکی گشتی ئەبینرێ، چونکە بەدیهێنانی مرۆڤ لەسەر گۆی زەوی بۆ ژیانێکی خۆشە لە دنیا و دوای ڕۆژدا. وەی وەی ئیسلام کە باسیەکە لە بەختەوەری جیاوازە لەوەی کە لە دید و ئایدۆلۆژیا و شارستانەتەکانی ترا بازەکرێ، چونکە ئیسلام ئەوێ بەختەوەری دنیا و دوای ڕۆژ بەیەکەوە ببەستێتەوە و لە یەکیاندا نەبڕێ. وەکو ئیمام ئیبن تەیمیە ئەی فەرموو لە دنیادا بەهشتێک هەیە، هەر کەسێک بەو بەهشتی دنیادا تێپەڕ نەبێت بەهشتی دوای ڕۆژی دەست ناکەوێت. کەواتە ئیسلام خۆی لە خۆیدا لە ڕووی مەعنەی و لە ڕووی مادیەوە ئەوێ هەردووکیان بەیەکەوە بەستێتەوە و دنیا و دوای ڕۆژیش بەیەکەوە بەستێتەوە بۆ ئەوەی مرۆڤ بە بەختەوەری بژی و وا تەنها پێوانەشی بۆ بەختەوەری بەختەوەری دنیا و بەختەوەری مادە نیە، بەڵکو بەختەوەریەکی مەعنەوی و بەختەوەریەکی دوای ڕۆژیش کە نەبڕاوەیە هەردووکیان بەیەکەوە بەستێتەوە. بۆ زیاتر قسەکردن لەسەر ئەم بابەتە میوانداری هەردوو بەڕزان مامۆستا عەلی بابان، مامۆستای قوتابخانە لە ستۆدیۆکانمان لە شاری ڕانیە، هەروەها مامۆستا عیرفان فایق، مامۆستای ئاینی لە ستۆدیۆکانمان لە شاری سلێمانی بە خێرهاتنی هەردوو مامۆستا بەڕێزەکەاکەین. مامۆستا عیرفان سڵاوی خوا لێبێ. سڵاوی خوا لە جەنابی سەن مامۆستای بە خێرهاتن تەکەین بۆ بەرنامەکەمان. مامۆستای بەڕێز، هەر وەکو لە سەرەتای بەرنامەکە شاوتمان، خوای گەورە کاتێک کە پەیامە ئاسمانەکان ئەنێرێ و پێغەمبەران ئەنێرێ بۆ سەر گۆی زەوی و بۆ مرۆڤایەتی بە شێوەیەکی گشتی، یەکێک لە ئامانجە بنەڕەتیەکانی ئەوەیە کە زەوی ئاوەدان بکاتەوە و بەختەوەر بژی لەسەر گۆی زەویدا. ئایا مەبەستی ئیسلام لە مە چییە و ئەو ڕێگایانە چوین کە مرۆڤ بەختەوەرەکە لەسەر گۆی زەوی؟ بەڵێ، بسم الله الرحمن الرحیم. بە ناوی خوای گەورە و میهرەبان، سەلات و سەلام لەسەر یانی پاکی پێغەمبەر سەلی الله علیه و سەلەم. سپاس بۆ جەنابی مامۆستا کە جەنابت عەزێتە کێشی لەگەڵ ئەم بەرنامە جوانە، و سپاسمان بۆ مامۆستای بەڕێزی میوانی ڕانیەش و بۆ ئەو بەڕێزانەی کە بە ئێمەوە ماندووە. سەبارەت بە بابەتەکەی کە ئێستا هاین لە خزمەت یا مەوزوعی سەعادەت، وەکو جەنابیشت لە دەستپێکی بەرنامەکە ئیشارەتی پێکرد لە ئیسلامە یا لە قورئانە یا لە بەرنامە سەماویەکانە، سەعادەت تەنها سەعادەتی دنیا نییە، بەڵکو سەعادەتی ڕاستەقینە و حەقیقی بریتیە و لەوەی کە ئینسان لە دنیا و قیامەتا سەعید بێ، لە دنیا و قیامەتا بەختەوەر بێ، چونکە بەختەوەری دنیا کیفایەت نییە بۆ ئینسان، چونکە لە دوای دنیا عالەمێکی تر هەیە کە عالەمەکە عالەمێکی ئەبەدی، عالەمێکە جارێکی تر مردنی تیانە. لەبەرەوە ئینسان ئەبێ ئەم دنیا بکا بە مەزرعە بۆ بەختەوەری حەقیقی کە بەختەوەری قیامەتە. و لە قورئانی جا لە دوو شوێنە کەلیمەی سەعادەت هاتووە کە سەعادەت واتە بەختەوەری، ئەویش لە سوورەتی هودایە کە لە ئایەتی ١٠٤ و لە ئایەتی ١٠٨ کە خوای تەعالی لە قورئانە فەرمێ بسم الله الرحمن الرحیم، یەکێکیان ئایەتەکە باسی قیامەتەکە کە لە کۆتایی فەرمێ فەمینهم سەعید و فەمینهم شەقی و سەعید، یعنی ڕۆژی قیامەت کاتی ئینسان حاصڵاتی خۆی کۆ ئەکاتۆ بەختەوەری حەقیقەت دەرەکەوێت کە ئینسان لەگەل لە دنیادا هەوڵی بۆ دابێ لە قیامەتی ژاب بەختەوەریەکەی ئەبێتە تەواوکەری بەختەوەری دنیای ئینسان و بەختەوەریەکی نەمرە بۆ ئینسان کە لە سایە ئیسراحەتەکە کە لە ئایەتی ١٠٤ ئەوەیان ئایەتی دووەمیشان کە ئایەتی ١٠٨ خوای تەعالی ئەو کاتە باسەکە کە ئینسان ئەچێتە بەهەشت،
أميان لكاتك أبو كخال قرآن فرمي يوم يأتي لا تكلم نفس إلا بإذنه فمنهم شقي وسعيد كأنه يوم المحكمة ويوم المحشرة بلام لا آيتي دوهما بختوري راسقينا أو كاتيك إنسان بطواوي نصرتي بدس يناوى كخواي تعالى لقرآن فرميت وأما الذين سعدوا ففي الجنة خالدين فيها ما دامت السماوات والأرض إلا ما شاء ربك عطاء غير مجزوز كواتا كاتك إنسان قاتا بهشت يتر أو مال أبدية أو سيبر بردوامية كيتر جاري كيتر إنسان توشي زحمة شرمسري وبيتاقتي ونعرحتي نابي بلا ما مستا بلا ما مستا أقر سير بكين بيغمري خوال لا فرمودية كافرمي الدنيا مزرعة الآخرة بلا وإما سرتال الدنيا ودس بيكين وإمام ابن تيمية فرمي لدنيا دا بهشتي كيا هر كسي بهشتي دنيا تي پر نبي ناقاتا بهشتي دوار روش بلام ايما زور ببان خوازكان وما مستعاني آيني كاب جوبيستي انا بين اوان دي باز لخوشي روشي دوائيه كان اوان دي باز لخوشي كاني دنيا ناكن لكاتي كاك وكو فرمودك فرموي ابي تو سرتا بهوي ام ايمان و اسلامو كتو هل يبجيري لدنيا بهشتي كبو دروز ببي يعني بو درك وك ام اسلاما كافرمي وما ارسلناك الا رحمه للعالمين ابي تو ما لدنيا هستي بيبكين كتش رحمه تو تش سوزو بزي و تش خوشيك بو درون و خوشبختي تو دروستكا انجابرو اخرت بكوي تري بلام ما مستاني ايما زور باسي ام خوشي وخوشبختي لدنيا ناكن زورتر هر باسي خوشبختي لدوار روجا كان بلا ما مستاي بريز وكو موضوعي سعادتي قيامات البتة لبال سعادتي دنيايا وكو جنابت فرمود كبيغمبر صلى الله عليه وسلم فرمي ليس الرجل الرجل الدنيا ولا الرجل الرجل الآخرة بل الرجل رجلهما يعني يكون الرجل أن يكون رجلهما رجل دنيا وقيامت به براسي أمدو بالا بيويس إنسان بيكيو ببسه يما الدنيا وبرو قيامته وكو جناب فرمي بيان بحشت الليرة ودس بيبكين بيامي قرآن جويك خواي تعالى فرميت واستعمركم فيها وكو جناب جد إشارت بيكر يعني بيويس لم دنيا إنسان لدلو داروني وآوداني كاتو حتى وكوكاته دنياي كخلقي تيا أجي وبيام قرآن وبيام توابي بيغمبرانيش أويا وكو خوال قرآن باسيكا ليقوم الناس بالقسط حتى وكو خلقي كي دارون باك خلقي كسعادتي لقلبي وسرچاو بقري وكو شون إيمان لدلايا سعادتيش بختوريش لدلو داروني إنسان ودس بيأكا إما بعض لواكين، شنكا بيويس ما مصاي آيني، شنكا خطابك خطابي بيغمبرانا ولا الدنيا شو تودس بيأكي بو قيامت مزرعة كدقر توكا نشيني لدنيا حاصلاتك نبي خرمانك وداهاتك لقيامت ناشني تو كواتوكو تو فرميت بيويس لدنيا إما أما لدروس كين أما لبختوريا نكهر بو خومان بو طوابي بشريات شنك كاتي خواي تعالى بيغمبر آدم خات السرزوي أفرمي فإما يأتينكم مني هدى فمن اتبع هدايا فلا خوف عليهم ولا هم يحزنون إنسان بسعادته بودروز بك هزب ترزنك هزب خوفنك أو يجل سعي إيمان براسي إسلام وبيامي آسماني بيامي بيغمبران لواعي بينك إيمان بشيك للسعادة حتى أقات اللقوب وبكاني كأكري إنسان خوي هولي بوبدا لناخي خوي عبيد وزيت وشتيق نية لدر وبدسي بيني پارا نية چونك اگر پارا بدس بيب سيرا كي سعادتي تياني لدس زرا چه لخوشوستي خلقانية أبي لناخي خو توكو مولانا الرومية فرمي أچن بو حج حج لناخي خو تاناي پيويس إنسان لناخي خوي ودس بيب بكا لتسكي نفس ودس فيها بكا لدلو داروني آوداني خوي ودس فيها بكا أو سعادة لخوي عبدو زيتو إن جاوكو حستي بي بكا وأزموني بكا بلام چكاتيك أما أبي أن يكون عالما بزمانه وكو خوي تعالى توصي حزرتي آدمك بسي وسيط كأفرميت لوسيطك وكو مفسرين نقل يعني كردوا
یەکێک لە وەسیەتەکانی خوای تەعالا بۆ پێغەمبەر ئادەم و نەوەکانی ئەوەی ئینسان ئەن یەکونە عالیمەن بی زەمانیه، یعنی ئینسانە بێ واقیعی بێ، واتە ئینسان نابێت دنیا بە بەهەشتێ بگا، کە دنیا بە بەهەشتێ نەگەی هەستەکە کە دنیا پڕە لە مەشاکیل، ناڕەحەتی، خەم، خەفەت، ئازار و ئەوانە بەرگەی هەموو شتەکان ئەگرێ، یعنی سەعادەت لە ناو هەموو شتەکانە ئەدۆزێتەوە بە شوێن عیلاجە ئەگەڕێ. ئینسان ئەگەر واقیعی بوو ئیستیقرارەتی نەفسی بۆ دروسە بێ، ئەزانێت لە دارول ئیمتیحانایە، لە ماڵی تاقیکردنەوەیە، ئەبێت لە کاتی ئیمتیحانی ژا ئینسان بەخۆشی و ناخۆشیەکانە تێپەڕێ بە شتێکی ئاسایی سەیری واقیعەکەەکە و دنیای وەکو بە هەشتێک نایەتە پێش چاو کە ئینسان هیچ زەحمەت و سەرێشەیەکی بۆ دروست نەبێ. ئەزانێت کاتی ئیمتیحانە، کاتی جووڵەی ئینسانە، کاتەوەی ئینسان ماڵەکە دروستکە، کە ماڵەکەی دروست کرد ئیسراحەتی تیاکە. واتە ئەم دنیا ئینسان کاتێک کە واقیعیە بێ، ئیستیقرارەتی نەفسی بۆ دروستە بێ کە سەعادەت بریتە لە ئیستیقرارەتی نەفسی. مامۆستای بەڕێز بەڵە بەڵم مامۆستا، زۆر جار ئێمە تەنها ئەومان پیشانەدەن کە ئەفەرمێ و فەرموودەی کە ئەفەرمێ لا ڕاحەتە فی دنیا، یان دنیا هەمووی تاقیکردنەوە و ئیبتیلا هەمووی ئەم شتانەیە. ئەمە وای لیەکە مرۆڤ، یعنی ئەو خۆشببختەی کە خی گەورە لە پەیامی قورئانی و هەر فەرمودەکانی پێغەمەری خوا کە باسیەکە، یعنی ئەبینین پەیامی قورئان پڕە لەبەر لە کۆمەڵە ئاەتی کە ئەفەرمێ لیەقوومە ناس و بیلقیست، یان باشی وتەعاون و عەلە البری و تەقوا، یان باسی شەفافیەت و عەدالەت و هەموو ئەو شتانەی ترەکە، و یان کە باسی کۆمەڵە ئەخلاق و قیەمەکە کە ئەبێ لە مرۆڤی موسڵمانە هەبێ. یعنی ئەمانە خودی خۆی هەمووی باز لە کۆمەڵی سیستمی سیاسی و ئەخلاقی و کۆمەڵایەتی ئەکا کە ئەگەر بێت و بەپی ئەو قیەمانی کە قورئان باسیەکە مرۆڤ خۆی بەم جۆرە ئەخلاقانە بڕازێنێتەوە، هەر جیانی دنیا ئەو سیستمی کە تیاشی ئەژیا بەختەوەریت بۆ ئەهێنێ و لە ئەنجامی ئەمەیە مرۆڤ خۆشبەختەژی. بەڵام ئێمە لە جیاتی باسی چەسپاندنی ئەم خۆشبەختی و ژیانی باش و هینە بکەین، ئێمە وا ئەزانین مرۆڤی خوا بەس بۆ ناڕەحەتی و بۆ تاقیکردنەوە بۆ ئەم شتانە داناوە لە کاتێکە ئەسڵی پەیامی قورئان ئەمە ناگەێنێ. بەڵێ مامۆستای بەڕێز، لا ڕاحەتە فی دنیا ئەوە بۆ کەسێکە کە لە بازاری دنیا هیچ جووڵە و حەرەکەتی نەبێ، واتە هیچ خەرمانێکی دەست ناکەوێ. ئینسان بچێتە بازار یا لەم دنیا ئەگەر دابنیشێ هیچی دەست نەکەوێ، کە واتە ئینسان زەرەری کردووە، واتە ئیسراحەت بۆ خۆی ژیناکە. ئینسان ئەگەر بەبێ جووڵە، بەبێ پەروەردەکردنی خۆی، بەبێ تەکمیلکردنی خۆی، ئینسان بە جووڵە و بە حەرەکە و بە هەستان و دانیشتن و بە ئەزموونکردنی ژیان ئەتوانێت سەعادەت بەدەست بێنێ. ڕاحەت لە دنیادانیە بۆ کەسێکە کە ئینسان هیچ خەرمانێکی دەست نەکەوێ، واتە لەم بازارە گەورەی دنیا نەتوانێت سوود نە بە خۆی بگەێنێ نە بە خەڵک، وەکو ئەفەرمێ خەیر و ناس من نەفع الناس. ئینسان کەسێک کەس باشترینی ئینسانە و ئینسانەیە سوودی ببێ، قازانجی بۆ ئام ببێ و قازانجی بۆ خۆی ببێ، بەدە ئەبی نەفسی، وەک پێغەمبەرە فەرمێ سەلی الله علیه وسلم ئیذا دعا بەدە ئەبی نەفسی. یعنی ئەمە بە قیاس بڵین وای لێدە کە ئینسان پەروەردەی خۆی بکا و خۆی تەکمیل بکا، چونکە دین بۆ پێگەیاندن و تێگەیاندنی ئینسانە، پەروەردەکردنی ئینسانە بۆی ئینسانێکی مفیدی لێ دەربچێ، بۆی بتوانێت بێتە سەرچاوەی خێر و ڕەحمەت بۆ خەڵک. ئەوەتانی پێغەمبەر صلی الله علیه وسلم لە زۆربەی عیبادەتەکانیشا کاتێک کە ئینسان سوود بە خەڵک یەگەگێنێ، لە حەدیسی وایە فەرمێ دەگەر بچم ئیشی موسڵمانی جێبەجێکەم، ئیشی کەسێ جێبەجێ بکەم، دڵخۆشی بکەم، سرور بخەمە دڵ و دەرونی، سەعادەت ڕووی تێ بکا و بەختەوەری ڕووی تێ بکا بەبۆنەی ئەو ئیشەوە، لە مانگی عیبادەت و ئیعتیکاف پێم باشترە. کەواتە ئینسانێکی مفید، ئینسانێک کە نافع بێ بۆ خۆی و بۆ خەڵک، یا لا زەرەرەوە لا زیرار، نە زیان بۆ خۆی ببێ، ئەوەیە لا ڕاحەتە فی دنیا. ئینسان زەرەر بدا لە خۆی یا زەرەر بە خەڵک بگەێنێ، بەڕاستی ئیسراحەتی نەکردووە، واتە هیچ قازانجێکی دەست نەکەوتووە. سەعادەتیش بریتە لەوە کە ئینسان خۆی بۆ خۆی پێ بگا
و بتوانی خلقیش پی بگینی یا لسای و سیبری او خلقی استفاده بکا و کچرای که روشن وابه و چسباندنی عدالت گورترین پیامی قرآنه چونکه خواهی تعالی که باسی تواوی پیغمبران و بشریت که افرمه پیامک گشتی لیقوم الناس بالقسط یعنی حتی همو بشریت عادل بن عدالت بچسبینن لسای عدالت انسانموی بختوره هموی لسعادتی لسعادت و بختواری آجی و توش استقراری نفسی بی و بخوشی گذرانکا بالا ما مستا نوسر یک لکتیبی سایکولوژی تل سعادا باسی اواکا که مروف دیندارکان زورترین خلقی خوشبختن چونکه لآمانجی جیان تیگن لآمانجی دنیا تیگن و لآمانجی بونیان تیگن و خوشبختی لدنیایا ایم استا زور بی خلق و ازانه ببونی سروت و سامانه کی زور و سامانه کی زور و دستکوتینی هوکارکانی جیان لدنیایا بمدستی اکوه بلام زور خلق بینین ایم سر رای اوی که سامانیان هیا مادهان هیا و جیانه کی باشیان لروانوه هیا بلام خوشبخت نین کواتا لیره و درک خوشبختی پیوسته به کسایتی مروف خوی و بناخی مروف و سایکولوژیای انسانکه خوی نک اوی کچی هی لبرا و قرآن زور جختکات و لسر سایکولوژیای انسان پیگاندلی لعنی روحی و معنوی انسان نک لسر اوی چندی هی و چندی نیا بلام ایم لم روانگا و اگر سرنج بدین که سر رای اوی که زوربه مروفی که ملگای ایم خوی با دیندار زانه خوی بخواندی نزانه و عبادتکان انجام ده پرسشکان انجام ده پلا هم زور جار ایم وای نبینین که مروفی که بختور بیه آیا برای بر رزد با چی ام ایمان و اسلام نیتوانی و بختوریه که درونی با ام جور مروفه دروس که آیا ام عبادتانه هر ادائی عبادتکا و هر وکو بلین ورزشک عبادت انجام ده یان وکو تیگشتنه که روحی و معنوی که ابی کاریگری لسری هبه و ابی رنگ لاخلاق و لسیما و لبیرکردنو و لسایکولوژی انسانکا رنگی تیاب داتا و انجا ام خوشبختی پیگینی بله لراستی حاجی ما مستحق خوایل تعالی لقرآن فرمی و ما خلقت الجن والانس الا ليعبدون براسی عبادت دانانی آمان جبو انسان کاتی هر انسانک با آواتیکو اجی یا هدفیک دانی لجیانا بو او هدف اجی اگر انسان بو هدف بجی بو آمان جب جی بو غایت بجی سعادت رویتی اکا و خویل پیناو آمان دو اکا خوی بو هلاک اکا با سرکوتو بی بسر شپول زحمتکانی جیانا شپول برز و نزمکانا ایمان و اسلام اگر انسان تیبگال لفلسفه و لمقاصد شریعت چونکه اگر ایم وکو جناب فرمون وکو تقوسار سیری امشتا بکین وکو کشی کی ورزشی یا وکو هر اونده که ما عبادتی که لسر ایم فرض کرا و واجب لسری بی که ببیه و انسان لحکمت و معنا و معنویتی اشتکتی بگا لراسیا پی بختور نابه ایم علم من هیا که خواهی تعالی با یکم آیتی قرآن با انسان فرمه اقرأ بخوینه بخویندن انسان توانی لحقیقت اشتکتی بگا سپاس ما مستعرفان سپاسی بررستکین بخیراتنی ما مستعلی کن لستودیو کن من لشار رانیا ما مستا بخیراتن تکین و سپاس تکین بو آمده بوند سپاس بو توش ما مستا عمر سپاس بو میوانه کشتن خوش حالم بدیدت ما مستا علی لسک بکو لسرتاش و وط من اگر سرنج بدین باز کردن لبختوری مروف لنوانی اسلام و لنوانی ایدولوژیکانی تر و شهرستانتکانی تر جیوازی هیا اسلام ایوی خوشبختی مروف پیوست بکاته با هم با خوشبختی که مادی هم با خوشبختی که معنوی و ایوی مروف جانی دنیای لگل جانی دوار روشی به یک و ببستیتا و بختوری لهر دو دنیا با مروف دابین بکات
آیا امل لنیوان ام شارستانی تا آلوز و جنجالی ایستا که هیه و اوی مروف ایستا تیکو توا که همون مروف بشوین بختواری اگر ره بلام ام شارستانی تا مادیه کمتر توانی ویتی بختواری با مروف دابین بکا و ایستا تناند مروفکانی روش آواش نیگرانن لو شوازش یعنی که هیانه و چندان نخوشی درونی گوره روی تیه کردون بلام لامان که تخوه نبی جیانی کوملگا مسلمانکانی ایمال جیانی خلکانی روش آوا باشتر بیه لوانه استا مروفانه کی زور که خوشی با مسلمان زانه عبادتکانی جنجام ده بچندان نخوشی درونی و کعابه و نخوشی تره و انالینه باش ایما که خوانی پیامی قرآن و اسلامیش بین آیا با چی مروفی مسلمانی ایمش ابی حوشیوی او خلکانی تریش با همان شو با دستی ام کمال نخوشی درونی و بناله انو هز با بختواری نکن دستکانت خوش به بسم الله الرحمن الرحیم الحمد لله صلاة و سلام على رسول الله و على آله و من واله سواز با جناب امام مصع عمر و خوش حالم با دیداری امام مصع عرفان برای برزن امام مصع عزیز بالای بختواری اگر سرتا ایم امان پیناسیشی بکین بی ناسینین دواتر و دابشکاری بختواری بسر جنگکان بسر سیکترکان در لجیانی مروفایتی و اگر جا مروفیش دستی دای پیناسو شیکرنوی معنی بختواری دیسانک دبی دوچم که تردیت پیشو که ایش بریتی لرزابون و خوشگزرانی که واتا خوش گذرانیش لتاکی که و با تاکی چیتر لکوملگای که و با کوملگای چیتر دیار جیوازه با پی ام جیوازیش و بیگومن لعیدولوژیای که با ایدولوژیای کتر که امجد پیدا با پی ام جیوازه از پی ناسی بختواری دیسان اگه جاری کتر جیواز ده بی لبین همو لیکمان ده لبین همو فکر و ایدولوژیای ده بلام اوی که دیاره اوانی که استا پیناسی بختواری دکن کورتیان هیلی ناوال سر ماده و تا هر کسی که پرچک بیل ماده لروی جسدی و همو خوشیکانی فراهم بیل لروی مادی و جیفانکانی پر بی لروی منتلکات و لطروکی خوش گذرانی دا بیدیار اولای اوان بختواره بلام همو او دابشکاری کم روایتی و عقل لبختواری دا کردویتی بریتیه لجانبی کوملایتی، جانبی جستهی و جانبی فکر و عقل لهمو ام بابتانش دا وکو چون باسی بختواری کراوه لأیدولوژیا دنیوی کن اما رای دنوینیم برامبر به اسلام زنین کامیان لگل چمکو پیروزیکانی اسلام و چمککانی اسلام و دخکان اسلام داده گونجی و کامیان اسلام رتیان دکاتو چون که بتأکید و بدلنیایی و لإسلام دا وكو آماجد بيكرت دين مراعاتي دلو دروندكات درو دروندكات بلام اوي استا زور جاره سايكولوجيا بناوية وقصة دكن بلام همو زختيشيان لسر بابت ماديكي بلام ما مصاي برس استا اما قرب ماني لروي كومالاتي وباسي بختوري بكين كومالك بيور ديتا بيشو بمن که بختواری دا بجه بسر دو جمسر داد جمسر ایشان بریتیه لگل و کوملگا که دبه بختواری با فراهم بهندره با جمسر دومیان بریتیه لدولت جاو دولت اگر اسلامی بی اگر علمانی بی اگر هر ایدولوژایی که تریه بی خوانی هر بیرو فکرک بی او ارکیتی بختواری فراهم بینی با کوملگا بلام اوی گرنگ به نسبت ایم و وکو مسلمان لناو همو ام جنجالیی که ایمه تیکوتوین لروی شهرستانیتو آلوزی جیان و مادی گرایی سرمایه داری دا چون ایمه منفذی ایمان و حبل ایمان گریدین دلن جاری کن پیاوی کرشی لخیزانکی خوی دکرد دیگود دبیتوشی نگبتید کم بلام حقیقت خزانکی دیار افرتیشی و خواص و حاو دیندار بو اکتیتی تو چون نتوانی بختورم که اواج نتوانی توشی نگواتیم که لبروی بختوری من لمال و سروت و سامان دانی دنه لزو دا کردم لزیر و گوهر دانی دنه بون ندا کردم لکوشک و تلار دانی دنه ندخص مناوی و
لهمو او پیدایسیان دانیه که ادلای تو بریتین لما ده بلکو بختوری من لدلم دایا لإيمانم دايا والإيمان في قلبي ولا سلطان على قلبي لأحد غير الله من بختوري كداخلي ظلم بو ظليشم إيمان بو إيمانيشم لظلم دايا وهيس كسيك جناتو أنا بسر ظلم دا ظالب ما قال خوا وإنسان كان أجر إيما لقال خوا ربتيشي دروز بقرين لم حطي خو معنا ولا قال خوا أو حبلي كمروفاتي بریتیه لدو حبل حبلی ناوک که دا پسره وابسته بمروفایتی وابسته دا که بدایکتا و ببراکانتا و بخشکانتا و حبل یکی ترمان هیا حبل الله حبل الله المتین اویه که ربط دا که بخواه یعنی مروفیش که لناخی دا بختور بو بچاوی که و بچاوی که که سیری هم گردونه دا کد که هموش تیک جوان دا بینه لو پر ناخوشی و نحامتی دا لو پر ناراحتی دا دلی وابسته خواه وکو ابن تیمیه ده فرمه رضا رحمتی خواه پرودگاری لیبه فرمه من اراد سعادت الابدیه هر کسی دیوی یعنی داخلی بختوری حتا حتایی ببه فلیلزم عتبت العبودیه با هوگری با بسر پیلیجی بندهاتی بکه با وابسته بندهاتی به با لگل خواه راز به يعني بون هر کسی لگل خواه راز بی بدلنیایی و لحر کاتو سات یک دابه لحر زمن یک دابه لحر جنگه یک دابه لحر عائله یک دابه ده توانه بگا بو بختوری که خواه بوی دابین کردو چون که حقیقتا ما مصر عمر جان یکی لعالم برزکانی معاصر ده فرمه احفظو منی ثلاث نقاط لا تنسوها سی نقال لما لبرکن هرگیز او هرگیز لبیری مکن چون که اما قاعده رسمیه اگر وکم رفاعتی برکین و دفرمه لا سلامت من لسان الناس هرگیز او هرگیز تو نبینی جاریک لجاران لزمان و دستی خلق امین بی هیچ کامیک من نتوانی لزمانی خلق امین بین دو ولا راحت فی الدنیا ام دنیا مادی گرایی هرگیز او هرگیز نتوانی بدگینه ببختواری آگاتان لیبل ولا نجات من الموت و هرگیز او هرگیز نتوانی رزگار بیبی لمردن بوی اوی تنها دست بری بختواری دا کلم گردونه دا بریتیه لم حبل متینه که بخواه و داد بسته تو بلا ما موسا علی بس ایما بو بختواری اوی استا مروفی استا با شوینیا اگره و ایوی لرگه و دستی که وی ایوه لدروی آینو لدروی بنما آینیکانو لدروی هند قانونی فطرت و سروشتی مروف دستی که و او تنها پشت با غریزکانی مروف بسته و لو بروایه ده که تنها لرگی تیر کردنی غریزکانی مروف و مروف اتوانه بختوار بیه بلا موابزانم او بختواری که اسلام داوایه که دو دیدو جهان بینی جاوازن و ایوه مروف خواهنی بها و قیم و دید و جهان بینی که گردونی به و لیر شوا پیوستی بکا بخواه و ببدیه نرکه و لرگه پیامی قرآنی شوا اوی پیگینی رنمایی اکا که چون ببختواری دنیا و دوار روش اکا آیا ایما لم سردمی مادی گرایی و لم سردمی که مروف ایوه تحولی اوی بو ادن که بطایبتی شهرستانی تی روش آوا که تنها لره غریزه و خوشبختی دست که بی ای ایما چون ام دیدو پیام اسلامی بگینین و چون ام پیام قرآنی بگینین و چون پی بلین که مروف لره گی شون کوتنی ام پیامو بختوره بی بله ما مساجن دستکانت خوش به ام پرسیاره چی زور جوان و جوهریه بلام اوی دمه من رو کرنوی لسر بدم اوی اوان لبختوری باسی دکن گل روتینیه هل بوی شه استال صدا حفتاوی که همو بریتانیا و توجبون به نخوشی درونی و کعابه و تا تاو شید نین بلام هیچ کامی گلم صدا حفتاوی که بشه لناخیان ناتواوه او تماشا دکی ریجی بودجه سوی لصدا سیوی چی بودجه سوی دابین کرا و با نخوش درونی کن که تاکولاتی که لسر زوی همو سیکتر کن با امروح دابین کرا و
ئەم تێکچوون و شڵەژانی دەرونیە لە ئەمریکا بەدی دەکرێت کە 25 میلیۆن نێر باستیدا هەبووە. بۆیە ئاگاداری ئەوە بین کە بۆ نمونە دیلکارنگی کە پیاوێکی سایکۆلۆژی دەرونی بوو لە ئاخیری عمریدا خۆی کۆتایی بە ژیانی خۆی هێنا، بەڵام پیاوە ئاینی و معریفی و تەشریعیەکان صاحێبی شەریعەت و فەقیهەکانی ئێمە ئەگەر لە سزنەکانیشدا مردوون پێناسی سزنەکانیان بە خەڵوەت کردووە، ئەگەر لە ناخۆشیدا مردوون، ئەگەر لە ناخۆشیدا ژیاون، پێیان گوتراوە کە بۆ نمونە ینی ئاماژیان بەم خاڵە کردووە کو سەعیدی کوڕی موسەیەب وەکو حەسەنی بەسری کە گوتویانە وەللهی ئەو خۆشیی کە لە دڵی ئێمە داوە بەرجەستەیە، ئەگەر سەرکردەکانی جیهان، ئەگەر باڵادەستەکانی جیهان، ئەگەر سەرمایەدارەکانی جیهان بەمەیان بزانی با کە لە خۆشی و لەززەت لە جەستەی ئێمەدای و لە دڵی ئێمەدایە هەموو سەرۆت و سامان بەسەڵاتیان پێشکەشەکردین. بۆیە ئێمە نابێ هەرگیز و هەرگیز بکەینە ژێر کاریگەری هەموو ئەو قسە بری قەدارانی کە ئەوان لە ئاستی بەختەوەری خۆشنودی و خۆشگوزەرانی پێناسی دەکەن. بەدڵنیاییەوە ئەوان باز لە مرۆڤێکی کلۆر دەکەن، هەموویان لە ناخێکی زۆر داڕووخاودان. بۆ نمونەگە پێناسیەکی شەرقی ئەوسەڵ بکەین، لە شەرقی ئەوسەڵ ژینگەیەکی ئارام بۆ تاکەکانی کۆمەلگا فەراهەم نەهێنراوە. زۆربەی هەر زۆری ینی ژیاوانی ئەم دانیشتوانی ئەم وڵاتانە لە خانووی گڵدان لە شەقامی زۆر وێراندان بە تەماشا دەکەی دڵێکی زۆر ئارام و ئاسوودەیان هەیە، ژیانیشی کۆمەڵایەتی و لێبوردەیەشی زۆر باشیان بەرجەسە کردووە. بۆیە مامۆسای بەڕێز، ئێمە دەتوانم بەس ئەوەندە بڵێم کە سەیری هەموو ئەو ڤیدیۆیانە با بکەین کە یەکێک لە ئەوروپیەکان داخڵی ئیسلام دەبێ و بە وتنی لا ئیلاها ئیللایەک گریانێک تەنەکەیە فرمێسک بە چاویدا دێتە خوارەوە، کە زۆر جار مامۆستایانی ئێمە وا پێناسی دەکەن ئەها دەڵێن ئەوە داخڵبوونی ئیمانە بە دڵی ئینسان. من لەو ماوەیەدا کچێکی بەڕیتانی لەگەڵ بردنی سوزنەیەک بۆ خوا هیچ کاتێک بە ئەندازەی ئێستا هەستم بە خۆشی و خۆشبەختی نەکردووە، لە کاتێکدا ممارەسەی هەموو خۆشبەختیەکانی ژیانی کردووە، لە کاتێکدا سیاری هەیە، لە کاتێکدا ماڵی هەیە، لە کاتێکدا جوانی هەیە، لە کاتێکدا ئازادی ڕادەربڕینی هەیە، لە کاتێکدا ئازادی هەیە لە ڕووی ڕەخنەگرتنەوە. بەڵام تەماشا دەکەی بۆ ئەو بەختەوەریە لای ئەوان بەرجەستە نییە کە مرۆڤ لەگەڵ ئیمان لەگەڵ مرۆڤ بە ئیمان لەگەڵ خوابوون دەستی دەخات. بەڵێ، سوپاس مامۆستا عەلی. مامۆستا عیرفان، ئەگەر سەیر بکەین ئێمە ڕاستە ئێمە خۆمان بە موسڵمان نەزانین و خۆمان بە شوێنکەی وتەی پەیامی قورئان نەزانین، بەڵام ئەگەر سەیری کۆمەڵگا موسڵمانەکان بکەین وابزانم ئێستا جیاوازیەکی لەگەڵ کۆمەلگا ڕۆژئاواییەکان نەماوە، یعنی ئێستا وەکو دنیاوەکو گوندێکی بچووکی لێهاتووە و مرۆڤێک لە کۆمەلگای ئێمە لەگەڵ مرۆڤێک لە کۆمەلگای ڕۆژئاوایی لە ڕووی سایکۆلۆژیا و پێکاتە و بیرکردنەوە زۆر لە یەکتر نزیک بوونەوە. یعنی ئایا بەڕێز دوای نابینی کە ئێمە زۆرتر پێویستمان بەوەی هەیە کە مرۆڤی موسڵمان زیاتر لە قورئان تێبگا و زیاتر لە ئیسلام تێبگا و زیاتر ئەو پەیامانەی کە هەیەتی لە ڕێگەی مامۆستایانی ئاینی زانایانەوە، مامۆستایانی زانکۆوە، دەستگاکانی توێژینەوە زیاتر پێویستمان بەوەی هەیە کە زیاتر ئەم ئیسلامە لە تاکی موسڵمان تێبگەێنین و لە سایکۆلۆژیای ئینسانی موسڵمان زیاتر تێبگا و ئیسلام تەنها کردی نوێژ و ڕۆژوویەک نییە، چونکە ئەگەر ئەم حقیقەتە مەعنەوی و ڕۆحیە نەگاتە ئەم تاکە موسڵمانە لەوانەیە بەرگەی ئەم شەپۆلە نوێیەی شارستانیەتی مادی نەگرێ و لە بەردەمیدا نەتوانێت بوەستێ. و ئایا ئەمە بەرپرسیارەتی چیە کە ئەم پەیامە بگەێنێتە ئەم موسڵمانانە بە شێوەیەکی گشتی بۆەوەی تاکی ئێمە ژۆکو تاکێکی ڕۆژئاوایی لێنەیە، چکو ئێمە لە کۆمەلگاکانی ئێمە ئێستاشە بینین جاران ئەمان گوت کۆمەلگای ڕۆژئاوایی و تاکی ڕۆژئاوایی خۆی ئەکوژێ بەرگەی ئەم شەپۆلە ناگرێ، بەڵام ئێستاش لە کۆمەلگا موسڵمانەکانی ئێمە خۆکوشتن هەیە، خۆسووتاندن هەیە، چەندان نەخۆشی دەرونی هەیە. ئێمە چی بکەین بۆ ئەوەی وەکو موسڵمان لەم پەیامە تێبگەین و لەم مەعنەویات و ڕۆحی و سایکۆلۆژی ئینسانی موسڵمان ئەوەندە بەهێز بکەین کە بتوانێت لە بەردەمی ئەم شەپۆلە خۆی بگرێ؟ بەڵێ، مامۆستای بەڕێز وەکو مامۆستای میوانیش فەرمی خواجەزای بەخێری باتۆ، لە ڕاستیا ئێمە ئەساسێکی مەحکەممان هەیە
الحمد لله ايمان با اسلام و بم قران و بم پیامه تا اندازه کو نسبی یعنی من اساس کی محکمی باش معنی هه دیاری جو کو همو لایک معنا زانین رژی خو کوشتن نخوشی درونی و کوم مساج فرموی ترخان کردنی بوجه کی زبلح بو نخوشی درونی لولاتانی روشاوا باشترین شاهیده که امل اسلام استفاده مان کردوه و کمترین رژی خو کوشتن کمترین رژی نخوشی درونی لولاتانی اسلامی هه لگل اوا عالمی اسلامی یا ولاتانی اسلامی مشاکلی بو خلق اندراوه یا د صلات و مؤسسات منطقه کنه انتوانی و زمینه سازی بکن بو انسان بختور به یعنی انسان زورتر عزیته کی شب بختوریو لکاتګه اسلامتی و دینداری نو عما بشوی کی زور باج لسروی لستا پنجاو انسان عملی کی گورې بو دروز بو چونکه هدف یې هې لژیانیا له هرڅو کوتو دانشنی له حرکات ساکناتی له اقوال له افعال خوا ابینه خوای له برچاوای یعنی حسب احسانک فإن لم تكن تراه فإنه يراك یعنی انسان مسلمان حسب وکا حتا وکو دقیقی کوا امرت به ذکر خوا به شایتمان به امید کی گوربو به هشت کی نبراوه کواتل لژیانو لژیانی دنیا به امان جوجیاو بله مشاکل زور خلقین راو لژیانا وکو همو من ازانین فقیری بشه کی زور قرصه که ضربه کی گوره دا لسعادت انسان که لحدیثات و فرمی کاد الفقر ان یکون کفران یا اخوال قرآن فرمی ولا تنس نصیبک من الدنیا یعنی ناکری مبلین مال یا ماده بشینی لخوش بختی بشه که بلام نسبه کی کمه چونکه بختواری نسبیه لخلکو بو خلکی تر وکو ملایک مان زاین لو چه بو کسی کی فقیر و ببینی لمالی دنیا اگر پاری زوری بی سعادتی دسکوی یا بنا خوش یک بلی لو چه للش ساغی سعادت ببینی علی دو کریا کار به یکو ایش یعنا کر یکی کانوتی خوزگا بم زانیا که کاتی خوا مالی دنیای باش کردو یا پارو سروت و سامان و رزقی باش کر ایمه لکوی بوین برادر کیتری که کریکار بو هیلاک بون عرق بناو چاو یعنی احات خوارو و تی با تواو بین لعیشک من پیتاله کاتی که دوای نیوار رو ایشک یعنی تواو کر دسی گرت و بردی بو خسخانه جور بجور لخسخانه که لجورکانه ایرا لدسشکاو لنخوش لشیر پنجه لشکره لمشکیلی گوره لقاج براو لدست براو و تی ای کات خو ام نه همو نه خوشی امتحان دا بسر ام خلقا یا ملک فی بوین و اته انسان شرنی لشت دنیا یا کان لو کوم مساج فرموی سعادت و بختوری ابدی بد از وین و انا سعادت نسبین به نسبت دنیا استفاده شی هيا نو اما انسان بر سعادت گورتر ابا بوی کتو دز بتالتری فراغ زیاتری هي مجالی باشتری هي بوی زورتر انسان بتوانی تی بگا و پی بگا و کو جنابی جد فرمود ارکی ما وصانی آینیا ارکی ما وصانی زانکوی تواوی معلمین میدیاکان همویان حولی که جدی گوره بدره بووی زیادری من لدین تیه بگین چونکه و من اعرض عن ذکری یعنی عن دینی فا این له معیشه تن زنکا کرچوکالی تیه گشتنی ایم براسی خللی دروس کرو لوی کوا سعادت من درنگتر پیه بگا یا توزید تأخیر بین لبختواری که جوانی مالی دنیاش حتی برو قیامت کمان اچین با تأکید کرچوکال تیگشتوین لدین پیویسی زیادر من هی باوی کوا ایم زورتر تی بگین لم دینا زورتر با خدا چونه و بکین زورتر بچید خزمتی کتاب و سنت حتی بتوانین سعادتی دنیا و قیامت با یک و ببستین انسان زورتر عملی کی خواهی با دروز ببیه و با عملی گوره و بجی که الحمدلله لعالم اسلامیه او ایمانی بم اسلام هی نابیه پایه که اساسی که محکمی باشی هیا تنها او سعادت نسبی ما ول دنیا دا که بشوی نیاب گره بله سپاس ماموسا ماموسا علی اگر لرانگی ماموسا بوچونکانی ماموسا عرفانی شو سیر بکین أبينين كاتيك أخواي قورا أفرمي ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار أبينين دنياي بيش آخرة خستوا
لبروا جانی باش ل دنیایا خوای گورک بونوری دروس کردوا خوای گورک او همو روزی و نعمتی لسر گوی زوی دروس کردوا افرمی ک انسان ایماندار وکو هموم رو فکانی تر اتوانه به بختوری بجی هو الذي خلق لكم ما في الارض جميعا كلوا واشربوا ولا تسرفوا يعني همو امانه بلغن لسر اويكا خوای گور نعمتانک لسر زوی دایناوا پیش کسانی تر خلکانی ایماندار و خلکانی مسلمان اتوان بهرمند بن لی و اتوان جیانی خوشی لی دروس کن و اتوان بختوری دنیا پیش بختوری آخرت بدس بینن آیا ایما چون بتوانین ام بختوری جیانی دنیایا بو انسان مسلمان بدس بخین و ایما وای نشان ندین که جیانی دنیا جیانی کی نار راحتی و مشقته و مسلمان بلا نار راحتی و مشقته بجین بلکو ام گوتاریک پی بدین مسلمان پیش خلکانی تن شانی اون جیانی کی خوش یان هبی بختور بی سود ل دنیا ور بگرن سود ل ثروت و سامانی دنیا ور بگرن و خوا امانی بو بختوری مروف نارد ولا سر زی ابی مسلمان یکم کسب یک سود ل مور بگری د سکان خوش ما مساجیان خوای گوره د فرمی ول ارض وضعها للانام دیار ایمش بشه که این لمروفایتی به تأکید به لپیش همو کسوا ایمال تسخیری ام گردون اسفاده ور بگرین بویا یاسای تسخیر عام هر کام یک من لسر زوی به جاوازی هر فکری کوا و تا دستموبونی زوی به آسمانکان و به زویه و به جیر زویه و دستموی با مروفایتی به اندازه عقل و بیر و فکری فراوانی خواهن خواه ری داون اسفادهی لیب کن و به طایبتیش خوا ری به ایم داوا و امر ما پیدا که بگرین بیر بکین و قفل عقل و بیر و هوش و منطق و ابداع و ابتکار من ندین تاوکو ایم پیش ولاتان بکوین با هیچ یک اتازی دستی ولاتانی غرب نبین وکو مسلمان برسترین تاگ بین گورترین فکر من هبه فراوانترین عقل من هبه بویش امن دوشکاری که بختوریم کرد بسر سه خال دا که یکی هم بریتیه لبختوری کمالاتی بختوری کمالاتی دیاره تک دستی تیه ده هیه بلام او مصدر نیه بلکو حکومت مصدره دبه لچوه و حکومت دست به بختوری تک کانی کمالگای اسلامی بکد ایمه لو اگر بمانه باسی بکن بونم دبه لکالاو لکالا دا باشترین بر دستی تاککانی کوملگای اسلامی بید بر همی دستی خواهم بید لروی کوالیتی و لبرسترین دا بید لروی جوریتی و باشترین پیکات بید لروی خزمت گزاری و لهمو سیکترکان دا بید دولتی اسلامی باشترین بر هم دا بتاککانی لحر لکاربا لآو لنان لپرورده لشاروانیکان که ایمه دبی وانیشانی دولتی اسلامی وانیشانی غرب دین که دولتی اسلامی باشترین و که چون 13 حکمی سرزوی کرد لایکی سیان خود سیکی سرزوی کرد که غرب ممنونی دولتانی اسلامی بو خلافتی اسلامی بو لیه و فیری معرفت و علم بید لیه و فیری داهنان بید که ایمه بون من بگرین و بون میجو دیان نیونری ولاتانی غرب هاتون لدستی علماء و عارفانی ایمه فیری ابداع و ابتکار بون بوی اگر لروی ازادی و دبی دولتی اسلامی و یعنی فراهم و صحک فراهم بینی بو تاککانی دبی لروی ازادی قادر برین و لو پری ازادی دابن تاوکو ام دولت بکیو تسر پی پیش کوتن بو نمونه لروی قادر برین و عمری کوری خطاب جاری کن قماش دابش رکرا عمری کوری خطاب پیاوشی بقلهو بهیکلبو قماشکی خوی بشی خوی ندکرد دیار بله قماشکی عبدالله کری به خوی و خصوص شول جمعه دا و تاری دا دیار بله کباسی اوی دا کر ایو دا به اطاعی خلیفه بکن یکی گلیه ساوتی یا ایمام اطاعن ناکم با چی اطاعت کم تو بشی زیادرد بو خود ولا ناوا کتی عبدالله کرم لجمعه که دا کتی عبدالله کرم را جوابی دو من که تو بشی توم به خوم و خصوصو مستدم دا به لدولتی اسلامی دا رادر برین لتروپک دا به تاوکو پیشکوتون فراهم بید لاروی رخ نگرتنوا ولروی روزنامه گریه و لروی بیرو باور و اسلام لو ناترسه بیرو باوری چپ بیرو باوری دج رشکاته و بلکو مناقشه و مناظران لگل لکات و مفسیدکان ولاده نید و اگر خوش گزرانی چیش ور گرتن بون من ایمه قطیسی نکن لولاتانی اسلامی
بچاوی چی ایمانیه و سیری بکین امن آلی نکو غرب بیده کین و تاککانی کوملگای دولتی اسلامی برو او بختواری ده بین بچاوی لکی اوروپا و بلکو ما مستا شجور گرتن ما مستا زور سپاسی بر رستا کین کاتی برنامه کمان برو کتایی چه ایم زور سپاسی بر رز ما مستا علی بابان لستودیو کانمان لشاری رانیا کین هر وها ما مستا عفان فایق لستودیو کانمان لشاری سلیمانی سپاسی هر دو بر رزانیان کین که آمده بون لبرنامه کمانا بر رزان دیر دادین کتای پیشکش کرنی برنامه کمان تا برنامه داتو بخوای گورتان سپیرین هر شاد و بخت